من جارێکیان گەڕامەوە لە یەکێک لە وڵاتان گەڕامەوە هاتمەوە ماڵەوە تەلەفۆنێکم بۆ هات پێویستیم بەوە بوو ژمارەیەک وەربگرم پێویستم بەوە بوو کە ژمارەیەکیان وەربگرم کە تەلەفۆنم بۆ هات شتێکی وام لەبەر دەسانە بوو بیکەم موبایلەکەی ئەوم هێنا کە موبایلەکەی ئەوم هێنا ویستم ئەو ڕقەمەی تاقەزم کەم نامەیەک هاتە سەر شاشەی موبایلەکەی لا ئیرادی پەنجەم بەریکەو کرایەوە نەک ئەوەی کە یانی عەمدەن بیمەوێ بیکەمەوە یاخود بەدوایا بگەڕێم یان مێ سێرچێ بە موبایلەکەیا بکەم یاخود گومانێکم لێ هەبێت چونکە هیچ گومانێکم لێی نەبوو هیچ شتێکم لێی نەبوو یعنی گومانێکی خراپم لەم ئافرەتە شک نابرد بەڵام کە نامەکە کرایەوە بەداخەوە ئەو کەسەی کە نامەکەی بۆ ئەم ناردبوو شەریکەکەی خۆم بوو کە چەندین ساڵە بەیەکەوە ئێمە بازرگانی ئەکەین. کاک دکتۆر لێت ناشارمەوە لە نامەکەیا ئەوەی بینیم بەداخەوە نە ئەبوایە من بمبینی. لەوەی کە بۆتان ناردوم نەک شەریکتە خزمیشتە وابزانم ئەو پیاوە خزمیشتە وابزانم ئەوەی کە خیانەتەکەی کردووە نەکە شەریکتە کوڕی پوریشتە وابزانم. کاک دکتۆر هەم شەریکمە هەم کوڕی پورمە هەم هاوڕێیەتی مناڵیشمان هەیە بەیەکەوە. بەڵێ. کە نامەکەیم کردەوە بریا نەمکردبایەوە حەزم ئەکرد بمردمایە بەس نەمبینی ئەو نامەیە بەو شێوازە چکە ئەوە نامەکان کاک دکتۆر سکرینم کردووە و لەبەر دەستی جەنابتایە سەیرم کردەوە بەڵێ. ئەوەی کە لەناو ئەو نامانەیە بینیم ژن و مێرد لەسەر جێگە ئەوە ناکەن بەداخەوەم نەئەبوایە ئەو نامانەم ببینیایە بریا بمردمایە. بەس قسەیە نوسینە یانی ئاگا لێی بێ بەس تۆ یانی بەم ناوەڕۆکەکەی تەرجوماکەیەوە بەڵێ. نامەکانم بانگم کرد وتم ئەمە کێیە ئەمە کێیە بۆچی ئەم نامانە بۆ تۆ ئەنێرێ خۆ هیچ جوابێکی نەیامەوە بەڵام من یەک کەلیمەم پێ وت وتم ئەگەر شیاوی من بوویتایە ئەو نامانەت نانووسی بەڵام تۆ شیاوی من نیت بۆیە وتم با پەیوەندیەکەمان لێرا کۆتایی پێ بێت ئەوە بوو تەلەفۆنم بۆ بەڕێزتان کرد وتم ئەم کێشەیەمان هەیە بۆیە ڕێگە چارەیەکم بۆ دانین چکە کاک دکتۆر ئێمە دوو مناڵ لە بینمانە هەیە من ئەزانم ئەو دوو مناڵە تەسحی بینی من و ئەوە بن ئەو دوو مناڵە بەدبەخت و سەرگەردانە بن ئەزانم ئەو دوو مناڵە چیان بەسەریەت خۆ من کاک دکتۆر ڕاستە من کابرایەک بووم بە بەردەوام لە ماڵ نەبووم ئەم سەرپەرشتیاری مناڵەکانیشم بووە بەڵام هیچ کاتێک نەمێشتووەم نەقسی بەسەرا بێت سیارەی ویستوە سیارەی ئاخر مۆدێلم بۆ کڕیوە خانووی ویستوە خانووی ئاخر مۆدێلم لەسەر تاپۆ کردووە بە بارستایی خۆی ئاڵتونم بۆ دابین کردووە نەمهێشتووە لە دەرزیەکەوە نوقسانی هەبێت تا ئاخر شت ئەم هەموو گەڕەکانی هێنابووە سەر ئەوەی من ناتوانم لەگەڵ تۆیا بێمە مۆڵێکەوە ناتوانم لەگەڵ تۆیا بێمە بازاڕێکەوە ناتوانم کاک دکتۆر من لە تەمەنی ئەوە نیم بچم بگەڕێم عەلاگەیە بگرم بە دەستمەوە لەگەڵما بیبەمەوە بۆ ماڵەوە ئاخر من ناتوانم چونکە من کابراکی بازرگانم من کەم لە ماڵەوە من ناتوانم هات وەکو مناڵێک وەکو مڕاهقێک لەگەڵ ئەما بم و دانیشم بە موبایلەکەم سناپێکی لەگەڵا بکەم خۆشەویستی ئەمەڵە خۆشەویستی و ناومەتێ بەڵام خۆشەویستی بریتیە نیە لێی بپرسە کاک دکتۆر بزانە بە کردەوەکانم چ خۆشەویستێکم بۆ ئەو دروست کردووە. تەواو بەڵێ. دەست خۆش خاتون سڵاو. سپاس کاک ئەم دکتۆر. پیاوە ئەم هەموو شتەی بۆ دابین کردووی ئازادیەکی ڕەهای یاویتە یانی ئەوەی کە گوێمان لێی بوو بۆچی هێشت ئەم خیانەتە ڕووبات یانی بیرێ لە کەسوکارت نەکردەوە بیرێ لەمە نەکردەوە بیرێ لە پاشەڕۆژی مناڵەکانت نەکردەوە بیرێ لە خۆت نەکردەوە وەکو ئینسان چونکە هیچ شتێک نییە کەشف نەبێ وەڵی خوای گەورە کامە ئەڵی زۆر نهێنیە هەر دەلیلێ بەڵگەیە لە پڕ کەشفە بێت بۆ وات کرد کچی من؟ سپاس کاک تور سپاس بۆم دەرفەتە وەڵایی من لە ماڵەوە بەڕاستی زۆر هەستم بە تەنیایی ئەکرد هەر خۆم بووم یانی کە ئەمە ڕۆی بۆ سەفەر ڕاستە هەموو شتێکی بۆ دابین کردووم کەسێکی باش بووە لەگەڵما بەڵام کە ئەڕۆش زۆر ئەمایەوە یانی منیش بە تەنیا هەر خۆم ئافرەتێک بە تەنیا چەنەها جار یانی بێزارە بووم بێتاقەتە بووم. و کە ئەم ئەشڕۆی هیچ کەسێکی ئەم نە خوشک نە برا نە کەسی هیچیان سەردانێکیان ناکردم ناهاتن لەگەڵ منا بمێننەوە بەڕاستی یەعنی فەراغێکی ڕۆحی زۆر زۆرم هەبوو ئەم کوڕەی پوریشی لەگەڵ ئەم کە ئیشی ئەکرد ئەهاتە ماڵمان چەنەها جار سەیری ئەکردم بەڵام من یەعنی نەمەوێرا بڵێم کە ئەم دیقەتی من ئەیا چونکە ئەم ئەترسام بەینیان تێک بچێت چونکە برادەری مناڵیەتی چونکە شەریکیشی بوو دایمەن ئەیهێنایەوە بۆ ماڵ و نانیان ئەخوارد یەعنی هەستم کرد ئاوا دیقەتی ئەدام دووش زۆر جار یەعنی پەیوەندی ئەکرد پێمەوە یەعنی قسەمان ئەکرد ئەحواڵی ئەپرسیم شتێکم پێویست بوایە هاوکاری ئەکردم و نەرمونیان بوو لەگەڵما بەس یەعنی ئەم کە سەیرمە کرد یەعنی شتەکانم بەراورد دەکرد ئەم کەسێکی عەسەبی بوو گوێی لێ ناگرتی دایمەن تووڕا بوو بۆ نمونە من حەزمە کرد بچینە بازاڕ پێکەوە وەنیە هەموو کەسێک یەعنی ژن و مێرد حەزەکان مێردەکەی لەگەڵیا بێ کە ئەچێتە بازاڕ بەس ئەم ناهاو لەگەڵما لەبەرئەوە چەند جاریش پێم وت ئەموو کە نای بۆ بازاڕ دە وەرە شەوە چینە مۆڵەکان بەڵام بۆ ئەوەش هەر ناهاو من هیلاکم ئیشم هەیە یەعنی ئەخەوت ئەهاتەوە هیلا یەعنی هیلاکی پێوە دیار بوو بەڵام یەعنی منیش ئەم هەموو کاتە هەر دانیشم هەر سەیری ئەو کەم و هەر بخەوێت و ئێ منیش حەزمەکە بچمە دەرەوە حەزمەکە بچمە بازاڕ بچمە ماڵی کەسێکم بەس ئەم هەر لە هیچ شتێکا لەگەڵ منا نەبوو ناهاو لەگەڵما بەڕاستی یانی زۆر زۆرم پێ ناخۆش بوو زۆر تەئسیری تێ کردبووم بەڕاستی یانی حەزمە کرد دایمەن لەگەڵما بێ بەڵام ئەم هەر لەگەڵما نەبوو یانی فەراغێکی وای بۆ من دروست کرد کە سەیری قسەکانی ئەومە کرد و سەی قسەکانی ئەممە کرد هەستمە کرد ئەو زۆر نەرم و نیانتر بوو لەم و یانی هەچێکم پێویست بوایە بۆی دابینەکردم ئەو بەڕاستی و هەستمە کرد لە ڕووی سۆزەوە یانی وردە وردە وای لێکردم هۆگری خۆی کردم لەبەرەوە کۆمەڵێک ڕاستەکان نامە هەیە لە بینمانە بەڵام خوای زانێ خوا شاهیدە دەستی بەردەستم نەکەوتووە. بەڵام کاک دکتۆر نامەکان وا ناڵێت. نا ئازانی چۆنە من ئەویم خوێنەوە قوربان نامەکان هەمی باسی ئەوە کە ڕاستە قسەیان حیوارەکان یعنی ژن و مێرد کە زۆرێکیان خۆش بین جاوشتاناکەن من لێرە ئەوەی سەرنجم ما خۆی کێشەکان لەوەی قسەی لەسەرەکەم هۆکارەکەی چییە؟ بەس ئەو خزمەشێ یانی باسی ئەوەت نەکرد تۆ کە حتا باسی ئەوەی بۆ کردو کە ژنەکەی خراپە لەگەڵی ئەوی ئەوە چەند جار ئێمە کە بە تەلەفۆن قسەمان ئەکرد باسی خێزانەکەی ئەو خێزانەکەی خۆم کاتی خۆی کە هێناومە بە خۆشەویستی نەمهێناوە یعنی هەست ئەو خۆشم ناوێ هەستم نییە بۆی لەبەرئەوەی خۆم خۆشم نەویست و ماڵەوە بە زۆر بۆیان هێناوم یانی ئەوە یەکێک بوو لەو کێشانەی کە ئەو دایمەن بۆی باسە کردم منیش زۆر بەزەیم پیا هاتەوانێ هەروەها کاک تۆر یانی ئەو زۆر زۆر نەرمونیان بوو لەگەڵ منا یانی ئەم پورزای.